بەرەبەیانی ئەم ڕۆژمارەیەك چەکداری داعش دزەیان کردە نێو فرۆکەخانەی حلێوەی سنووری خورماتوو. دوای شەڕێکی سەختی نێوان هێزەکانی پێشمەرگە و چەکدارانی داعش، سێ چەکدار لە نێو فرۆکەخانەکەدا خۆیان تەقاندەوە و لە ئەنجامدا دوو پێشمەرگە بە سووکی بریندار بوون و لەو هێرشەشدا زەرورزیانێکی زۆریش بەر چەکدارانی داعش گەیشت. ئێمە پێشمەرگامان شێر ئاسالییان هاتنە دەست و ڕوبەڕوویان بووینەوە. لە پاشاندا ئەوان نەیانتوانی مقاومەکەن بەرامبەر ئێمە، خۆیان کردەنا ئەو بینایە. ئەتر لەو بینایە ئێمەش لە هەرچوار چەو دەریامان کرد و لە ئەنجاما خۆیان تەقانەوە. دیارە سەر لە بەیانی ئەمڕۆ چەکدارانی داعش هێرشیان کرا سەر سەنگارەکانمان، فرۆکەخانەی دووسخورمات و خۆشبەختانە ئێمەش وەک هێزەکانی پێشمەرگە توانیان هێرشەکەیان تێک بشکێنن. هەتاکو پێشمەرگە ما بێ هەموو خەڵکی کوردستان دڵنیان کەینەوە یەک کەسێ ناتوانێ پا لە خاکی کوردستان بنە. چەند چەکدارێکی داعش هێرشیان کرا سەر لیوای شانزە، بەڵام لیوای شانزە بە توندی وڵامیانداوە. هێرشیان کردە سەرمان چوار تیرۆریستی داعش، لێمان نان بە بریناری خۆیان کرد بە قەعەکەی و خۆیان تەقانەوە، چاریان نەما، مەجالمان نەیان بە هیچ لەو نێک دەرچن. لە خوا بە زیابێمە بێ زیان بووین، یەک زابتمان نەبێ خاچی برینار بوو. فەرماندەکانی هێزی پێشمەرگە لە سنووری محوری خورماتوو ڕایدەگەینن مەبەستی پەلامارەکانی داعش بۆ کۆنتترۆلکردنی سەنگەرەکانی هێزی پێشمەرگەیە. ڕاشی دەگەینن ئەوان سنوورەکانی کوردستان بە خوێن دەپارێزن و ڕێگە نادەن تیرۆریستانی داعش پلانی بۆ گەنیان سەر بگرێت. هاتین لە ئێرانە کە هاتین لێرە دیار بوو، هەندێک تەقەوتۆخە بوو، بەڵام ئەوانە سێ کەس بوون، چار کەس بوون ئەوانە کە هاتین گەیشتنی ئێرانە، هەموویان کوشبوون و کا حوسێن و برادران کاک زاهیر ئەوانە هەمویان بێکەوە هاتینەوە، هەموو لێرە لەکن بڕاوەستاینە. دەستخۆشیان لێ ئەەکەین لە پەوجی چاری لیوای شازدە. لیوای شازدە هەمیشە لە هەموو شەڕەکان، لە هەم لە بەرگری هەم لە پەلاماردان دەوری ئەساسی هەبوو، وەکو سەرڕمی سەرکەوتن بەکارینە. دەستخۆشیان لێ ەکەم کۆمەڵی تیرۆریستی سەر لێ شێواون ئەم موردشتانە ئەکەن لە ملا تەقا بکەن لە ڕەبایەک، لەولا پەلاماری ڕەبایەک بدەن. بەڵام ئەمانە هیچ تەئسیری لە هێزی پێشمەرگە ناکات، هیچ تەئسیرێک لە سەنگەری هێزی پێشمەرگە ناکات. هێزی پێشمەرگە بگرە بەمە بەهێزە بێن لاواز نابێت. گوندی حلێوە دەکەوێتە دووری 20 کیلۆمەتر لە ڕۆژئاوای قەزای خورماتوەوە. لە پاش ئازادکردنی گوندەکانی دەوروبەری لە چەکدارانی داعش، هێزەکانی پێشمەرگەی تیا جێگر بووە. بەڵام لێستادا چەکدارانی داعش ناوەناوە پەلاماری سەنگەرەکانی هێزی پێشمەرگە دەدەن. هێزەکانی پێشمەرگەش بە توندی بەرپەرچی هێرشەکەیان دەدەنەوە و بە زەبرێکی کوشندەوە بە سەرشۆری داعش بەرەو مولگەکانی خۆیان دەگەڕێننەوە. سیروان خورشید کەیێنێن، دووس خورماتوو.